سلاوتان لێبێ ئەمڕۆ بۆ گەشتێکی کورد هاتومەتە شارۆچکەی بەنف هەنێ جێگە و شوێنی خۆش ڤۆڵۆگەکەم ئەوچە ڤۆڵۆگەکەم زۆر کورد بێ بەزەر هاتووم حەزەکەم شتێکی جوانتان بۆ بکەم لەگەڵ مام بنداوی که بندای بنف بندای بنف اماش بنداوی که زور گوره نیه زور بچوکیش نیه در پشت شاروچکی بنف هوه پار لگل چنر عبدالقادر آلی را پرچه شدی ما خورد خلقی زور زور هاتوه پارکین دز نکوه بابچی نخواره و با بنداوک ئەرە کاکە ئێوە خەریکی چین ئازام برادەرانەش کوردن لەوە چێ ئێستا ناوڕاستی وەرزی هاوینە بەس بەڕاستی کە ئەڕۆی دەستدە و ئاوە ئەی ئاوەکە زۆر سارە لێی سەوڵی جێکراوە لە وەرزی هاوینە پلەی گەرمای ئەم ناوچەیە زۆر زۆر بەرز بێتەوە بەرز دەبێتەوە بۆ 25 تا 28 ئەگەر زۆر 30 دەرەجە ئیتر لەوە زیاتر بەرز نابێتەوە بەس بە دائیمی و بە گشتی پلەی گەرمای لبيني لها لورزي هاوينا لبيني ب 20 بو بسوبيان جابيت لورزي زسانا ام اوا هموي ايبسيت حموي من لورزي زسانا هاتوم لماني دوانزو لماني يكا بسرم بسرم اوا ريم كردوا او نه بفری لسر و بستویتی هموی باز او لمانگی دوانزه و یک حکیه تقریبی روزانه ناقص سی و ناقص سی و پینجه یاره یعنی جر صفر اتوانی بسر اما آوای هموی بپی ریب که بچی تاو سر او چون هموی بستویتی ئاچ مەخوارەوە تۆزێت دەسەخەمە ناو ئاوەکەەوە بزانم گەرمە یا سارە بەس ئاوەکەی زۆر زۆر سارە ئاوی بەنف هەمووی لە هەموونە جۆگەلە و دەریاچە و شتەکانی زۆر زۆر ساردن چونکون هەمووی ئاوی بەفرەوە تا بەفرەوە توێتەوە یێتە خوارەوە بێ بە ئاو ماشاءالله اوکی پاک سازگار سرد ئایەرە بە کەنار ئەم دەریاچەیە
هەمووی ڕێگە دروست کراوە. دەتوانی بە ڕێکردن بە پێ ئەتوانی بە کەناری ئەم دەریایە لەم سەر بۆ سەرەوە بگەڕێ. هەمووی ڕێگەی تایە. ئاوا بەم کەنارەیە بگەڕێت و لەو سەرەوە بگەڕێیتەوە. کەی بۆ ناوچەی بەنف و لەیگلویس و بەتاوی ڕاکی ماوتن کە دەگەڕێی ساڵانە لە وەرزی هاوینە لە وەرزی زستانیشە ژمارەی سەیارەی ویلایەتەکانی ئەمریکا بە زۆری ئەبینی لێرە وەکو واشنگتن و کالیفۆرنیا و مۆنتانا و سار بۆ نمونە ئەم سەیارەی کە نیشتم ژمارەکەی مۆنتانایە ئەمە ئەم سەیارە لە ئەمریکاوە هاتوو بۆ ئێرە زۆربەی زۆریان لە ویلایەتەکانی تریشەوە یەن ساڵانە من کە ئێمە بەنف ژمارەکانیان زۆر ئەبینم ئەمڕۆ ڕۆژی شەمەیە جادەوبان هەموو جێگەی خەرەباڵخە بۆ هەر شوێنەکە چی پارکین نییە لە کەنەدا بە تایبەتی لە ڕۆژی شەمە و یەکشەمەیە خەڵک زۆریەتە دەرەوە ماشەڵڵا سەیریم جەوەکەن ماشەڵڵا سەیریم سروشتە جوانە بکەن بینێن لای نازانی سەیری چی بکەی نازانی سەیری ئاو بکەی سەیری شاخ بکەی یەک لە یەک جوانترن سروشتێکی جوان و دڵڕفێن ئاوێکی سازگار زۆر جار کەلاسک و بەرانە کوێوی یەنە خوارەوە بۆ سەر ئەم جادەیە لەسەر شاخەکانەوە بە تایبەتی ئێوارانەوە تەقریبی ساعت 4:05 زۆری زۆر زۆربەی زۆریان یەنە خوارەوە لێرە ئێستا سوتفە هیچی لێ نییە ئێستا چمە خوارەوە بۆ ئاوەکە بزانم ئاوەکەی چۆنە خەڵکێکی زۆری لێیە لە خوارەوە وەرن بابام توولە ڕێیا بچینە خوارەوە ئەم دوو برادەرش هەر بۆ وێنەگرتن هاتوون بابان هەموو یەچە دەناوم ئاوە مەلیەکاو یە لێرە خۆیە دادە بەرەم خۆرەوە زانی ئاگاڵی جەماعەتی هیندی بە قاتەکەی خۆیانەوە چوونە دەناویەوە بابان خەڵکی ڤانکوڤەر چی هەڵی بۆم زەوەی ئەڵبێرتان ناخۆشە ئەگاستن جەنابوو شتێکمان بۆ بڵێ برا ئێرە و کەلار کامیانە گۆڕیتەوە بەڕاست باوما سێڵفێک پێکەوە بگرین سڵاو لێیەوەش ماشەڵڵای لێوێ ماشەڵڵای لێوێ
Come out. باش باشه کی تری ناوچه بنف ما شونه کی زور خوشم تعبته به شونی خواردن و باربکیو خلوز و مقالی و اوشتانه ته چی گپی به تو این لره بو خو بی خو تو چاکی کی شونه کی زور خوش سرنج راکش قصه حال آدم نزی کی چن خله یک لره بو ویدیو کم کم ورم ابره ما همیشه ونی باربکیو و همیشه با عائله هاتون دیر نان خو. دوست کردی شیلی آبی. ماشاءالله مشاخی پیش رو دیمانه کی زور جوانیه. ماشاءالله لم آوا و لم پردی پرین او چند جوانه. امش باشه که تری ناوچه بنف اما کتایی اما آوه که ایت خواره و اجتم چمی خواره و بنف جگه زور خوشی تیایا اگر بتوی به یک روشموی نتوانی تا آقی هلو او ایسا گلو بارا جو پیه بی بی یعنی او همو یعنی ندوره او ایسا ام بشه بنف و جه ایلین برای که این با نو شهراز که بند اما شو تابلوه که حالا بخیر بین با بند تقریبی یک دو کیلومتر خوارم جاده تو شهراز که بند بارم اپیا گم چین نو شهراز که یک ساعت سوره اینو تا پارکین من دست کرد سیارقه من وستن ماشالله امرون خرابالقه پارکین زور بزفن دسته که
همش ناو شارکه همی خورده منی و مدعم و دوکان و کلوپری شاخ چی دیوه دستا که بلیره اما همونی سره گرتو با اسکریم خواردن جا واقعی گرمم رو چاره لعیدی پر اینا بکنید حالا خواه لعید وشتی نیه همونی کجا دو ماشاءالله زور خوشم شهر چنه تیابی حد حز نگه به جیبه لی زور به زوریم گشتیارانه ای دروی کنه داشتن هر اوانی هینا اوشی تیابی دروشی زور تیه یه هاوی نو ورزکی ورزی سفره همونی هاتو بدرو
ام رگت بس را بس با پاسی نوشار رگ پیدر را عادو شب که سگه پاسکانی هموی وینه اجالی پیوه هموی کلوپلی کابویی هم دوکانه جروبگی کابویی افروشی همه زیانی اسپیه کرد اما هموی سره گرتو با اسکرم کرویم اماش سرشاخه هم سرشاخه گرابی که تیه گرابی کش دم چاله اولا برا گرابی که بکل که ولوگ نه همه اینجوری برگی لبرانی اوش هلیکوپتر گفه او با او سره او هر بکی سازگر و چوان در شاخوی تخواره او فاجئ يا لو جاي لك
از سینی فلیپینی نه اون ویدیوی که جوان بگیریم حالتان لیبه امه پیشتون بینای شهروانی شهروزکی بنفا با دیو بیناکا و ویوی که زور جوان دانتاون همو جگه یکی بنفا بینی اصلاش ما پیش بیناکا و ورن لگل ما بین وارن اما چیه؟ اما پشتی بینن شهروانیه بابان وارا ببینه بابان حالا لی وانکوور خوش سریم گلو گلزاره که ماما جوانترین شوه نبایی تاوی شهر از که بینی لیره و